بچنەوە هۆڵەکانی خوێندن ئەمڕۆش دەست بە وتنەوەی وانە دەکەن لە سنووری زانکۆکانیاندا. بەڵێ بەڕێزان بۆ وەرگرتنی زانیاری زیاتر سەبارەت بە شکاندنی بایکۆت لەلایەن مامۆستایانی زانکۆ لە شاری سلێمانی ئێستا ڕاستەوخۆ دەچینە لای پەیامنێرمان ڕامیار عوسمان لە سلێمانیەوە. ڕامیار سڵاوت لێبێت و ئەم کاتەت باش، مامۆستایانی زانکۆ چۆن ئەم بڕیارەیان داوەوە لە کاتێکدا لە ماوەکانی ڕابردوو جەختیان لەسەر ئەوە دەکردەوە کە تا جێبەجێکردنی سەرجەم داواکارییەکانیان لە بایکۆت بەردەوام دەبن. بەڵێ سڵاو لە ئێوەش کارزان. شەوی ڕابردوو مامۆستانی زانکۆ و پەیمانگاکان بەیاننامەیەکیان دەرکرد کە تیایدا باسیان لەوە کردبوو کە کۆتایی بە بایکۆتی سەر شەقام دێنن لە دەرەوەی زانکۆ. لە بەیاننامەکەدا کە من پێشتر خوێندبوومەوە ئاماژەیان بەوە کردبوو کە چالاکییەکانیان لە دەرەوەی زانکۆ ئەشکێن و ئەگەڕێنەوە ناو زانکۆ و بایکۆت ئەشکێنن و هەروە بەڵام لەگەڵ ئەوەشدا خۆپیشاندان بیان بڵین چالاکیەکانیان لە ناو زانکۆوە ئیتر بەردەوام ببێ بەڵام بۆ گەڕانەوەی نێو هۆڵەکانی خوێندن ئەمان ئەڵێن بایکۆتیان شکاندووە و دەچنەوە ناو هۆڵەکانی خوێندن بەڵام لە چالاکیەکانیان بەردەوام ببن من ئێستا دکتۆر شوانم لەگەڵایە ئەندامی دەستەی داکۆکی لە مامۆستانی زانکۆ پەیمانگەکان زانیاری زیاتر لەم وەرەگرم کە ئایا ئەمان بایکۆتیان بە مەرج شکاندووە یا لە ئەمڕۆوە دا خۆپیشاندان لە ناو زانکۆ ئەنجامەدەن زانیاریان لە ئەم وەرەگرم دکتۆر گیان ئەگەر بکرێت پێمان بڵێ ئەو بەیاننامەی کە دەرتان کردووە ئاماژەی بۆی کە ئێوە بایکۆتان شکاندووە یا چالاکیتان نەبێت لە ئێستا بەدواوە؟ بەڵێ خۆی بەڕاستی من ئەمێ شتێ ڕاستکەمەوە بایکۆت ئێمە ڕامان نەگەیاندووە و مافی ئەوەشمان نیە کە بڵێین بایکۆت دەشکێنین بایکۆت ئەمرێکی واقع بوو کە بایکۆت دەست پێکرا ئێمەش لەگەڵ لێشاوی بایکۆتەکە ئێمەش بایکۆتمان کرد و ئێمە لە هەلومەرج و لە لە کاتی بایکۆت ئێمە کو دەستی داکوشی لە زانکۆ پەیماگاکان دروست بووین ئێستاش کە بایکۆت شکاوە ئێمە تەعامول لەگەڵ واقیعەکە ئەکەین ئێستا حاڵی حازر فعلا بایکۆت شکاوە بۆیە ئێمەش دوێنێ شەو شەوی ڕابردوو بەیاننامەیەکمان دەرکرد کەوا ئێمە گەڕێن هۆڵەکانی خوێندن باسی بایکۆت شکاندنمان نەکرد چونکە مافی ئەومان نیە بایکۆت دەست پێ بکەین و یاخود بڵێین بایکۆت بشکێنین ئێمە ئێستا کە گەڕاینەتە هۆڵەکانی خوێندن لەمڕۆوە دەست دەکەین بەوەی کە هەموو دەرسەکان وەکو خۆی بڵێینەوە و بە شێوەیەکی چڕوپڕ دەرسەکان ئەڵێینەوە. بە یارمەتی هاوکارانم ئەم گەشتەی هەواڵەکانم.